بردەم دادگای هەڵبجەیە مامۆستایانی هەڵبجە وەک خۆیان دەڵێن دژی تۆمەت و لێدوانە ناڕەواکانی سەرۆکی یەکێتی مامۆستایان سکاڵای یاسایی دژی سەرۆکی یەکێتیەکە تۆمار دەکەن و دەڵێن ئەو شێوازی قسەکردن و تۆمەتانە خزمەت بە داواڕەواکانی مامۆستایان ناکات. بەداخەوە سەرۆکی یەکێتی مامۆستایانی ماوە بەسەرچوو بە لەفزی خۆی بۆ کەناڵی بۆ رادیۆی دەنگی ئەمریکا قسەی کرد کە ئێمە پاسمان بۆ گیراوە لەلایەن حزبێکی سیاسیەوە بەرەوبەغا بڕۆین و فندقمان بۆ گیراوەمانە. ئێمە ئەمڕۆ گردبوونەوەی ئەمڕۆمانە هاتووین سکاڵای یاسایی لەسەر مامەسا ئەحمەد گەرمیانی کەین کە تۆمەت و تەشهیری بە تەواوی ئەو مامەسایانە کردووە کە بەڕێکەوتوین بەرەو بەغداد لە هەڵەبجە. ئێمە ئەمڕۆ بە نوێنەرایەتی 214 مامۆسا کۆمەڵێک مامۆسا واژۆمان کردووە سکاڵای یاسایی لە دادگای هەڵەبجە لەسەر قەی دەکەین بە ئامادەبوونی ئەم بەڕێزانە. لە هەفتەی بەردەوامی و خۆڕاگری مامۆستایانی وانەبێژ لە قەزای کەلار سوربنی خۆیان لەسەر بایکۆت دووپات کردەوە تا و کاتەی بە مافەکانیان دەگەن و دادەمەزرێن. ئێمە لەگەڵ مامۆسایانی میلاکە کۆنتاکمانەیە، پەیوەندی باشمانەیە، هەرچی کاتە پێویست بگات درێژە بە بایکۆت خۆپیشاندانەدەین. ئەتوانم بڵێم وەرزی یەکەم لەم سنوورەیە لە کوردستانە بەرەو کۆتایی بوونە جێتەنا چەند ڕۆژێکی ماوە. ئێمەش زیاتر لە 80 ڕۆژە بۆ سێ مانگەوێت لە خۆپیشاندانە و بایکۆتەکانی خۆمانە بەردەوامین. تەنها کردنەوەی دەرگای قوتابخانەکان لە ئەستۆی مامۆسانیە، بەڵکو لە ئەستۆی حکوومەتە کە ناوی خۆی ناوە حکوومەت بۆ چارەسەرکردنی ئەم دۆخە. مامۆسایان تەنها بۆ شایستەی مافە دارایەکانیان و پاڵپشتیکردنی مامۆسایانی وانەبێژن، وانەبێژان وا خوێندکاران خەزێنەی ئەم وڵاتە. مامۆستایان و فەرمانبەران جەخت دەکەنەوە بەردەوام دەبن لەسەر بایکۆت و خۆپیشاندانەکان درێژە پێدەدەن، چونکە ئەوان داوای ماف و شایستە دارایەکانیان دەکەن و حکوومەت موچەی سێ مانگی ڕابردوویانی خواردووە. دەژڵێن سوور دەبن لەسەر داواکاریەکانیان و لەسەر شەقام دەمێننەوە و بایکۆت ناشکێنن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.